نەبوونی فەلسەفەی پەروەردە یەکێک لە گرفتە هەنووکەیەکانی واقعی ئێستای کۆمەڵگای ئێمە کە بە دایکی کێشەکان دانرێت نەبوونی فەلسەفەیەکی دروستی پەروەردەییە، فەلسەفەیەک کە بەرەنجامی کارلێکی کۆمەڵگاکەمان بێت و بتوانێ ئاوێنەی پێچەوانەکردنەوەی خواستەکانی تاکی کوردی بێت، فەلسەفەیەک کە ئاستی چاوەڕوانی ئێمە بۆ کۆمەڵگا و ڕەوڕەوەی بەرەو پێشبردنی قۆناغ بە قۆناغ بەرەو ئاسۆیەکی ڕوون و ڕۆشن بەرێت. پەروەردە لە توانایدایە ببێت بەو دەلاقە گرنگەی کە تێڕوانینی گەش و گرنگ بە نیگای تاکی ئێمە ببەخشێ. توانای گۆڕانکاری و گواستنەوەی داکەوتەی ئێمە لە قۆناغێکەوە بۆ قۆناغێکی باشتر لەو پەڕی بەرزیدایە. لە کۆمەڵگا پێشکەوتوەکانی دونیادا تەواوی قورسایی پێشکەوتنی خۆیان لە سەرجەم بوارە جیاوازەکانا بە بواری پەروەردەیی ئەبەخشن. ئەبوو دەسەڵاتدارانی هەرێمی کوردستان لە سەرەتای دروستکردنی دەسەڵاتی حکومەتی هەرێمەوە بە جدی بیریان لە خۆماڵیکردنی فەلسەفەی پەروەردە بکردایەتەوە. ئەبوو لە خەمی ئەوەدا بوونایە کە چ میتۆدێکی بواری پەروەردەیی ئەتوانێ ژێرخانی داتەپیوی پەروەردەیی ئێمە ڕاست بکاتەوە ئەوەیان بکردایە نەک هەر ڕۆژەی وەک تاقیگەیەک ئەزموونی خراپ و خوازراوی شوێن و میللەتانی دیکە لە سەر جەستەی ئێمە تاقی بکەنەوە. هەڵبەتە هەموو سیستمێکی پەروەردەیی پێویستی بەوەیە لە سەرچاوەیەکەوە دەست پێ بکات کە ئەویش بوونی فەلسەفەی پەروەردەیە. بەداخەوە لە هەرێمی کوردستان ئەوەی کە تا ئێستا وجودی نییە بوونی فەلسەفەیەکی پەروەردەیی ڕۆشنە کە ڕەنگڕێژی ئایندەی پەروەردەمان بۆ بکات لە کوردستاندا. ئەوەی کە هەیە تا ئێستا کە هەوڵێکی زۆر سەرەتاییە لەو بوارەیا، ئەویش دەرکردنی سیستمی قوتابخانە بنەڕەتی و ئامادەیەکانە کە لە 2009 دا دەرکراوە کە ئەکرێ بڵێیت شتێکی زۆر سادەیە کە ناکرێ ئەمە بە بەدیلی فەلسەفەی پەروەردە دابنێین. بۆیە لە هەرێمی کوردستانا تا ئێستا شتێک بوونی نیە ناوی فەلسەفەی پەروەردە بێت کە ئەمە کەموکورتییەک و کێشەیەکی گەورەی پەروەردەیە، چونکە فەلسەفەی پەروەردە ڕەنگڕێژی کۆی سیستمی پەروەردە و ئایندەی پەروەردەت بۆ ئەکا لە وڵاتا. پێ دەڵێ ئەو تاکەی تۆ ئەتهەوێت لە پەروەردەیا بۆ دەربچێت سیفەت و خەسڵەت و تایبەتمەندێتی چۆن بێت. لەبەر ڕۆشنایی فەلسەفەی پەروەردەیا سیستمی پەروەردە و کۆی گشتی کایەکانی پەروەردە دائەنرێت. بۆیە کە فەلسەفەی پەروەردەت نەبێت ئەوانی تریش بە کەموکورتیەوە یا بە ناتەواویەوە ئەنجام ئەدرێت. ئێمە لە کوردستاندا خاوەنی هیچ فەلسەفەیەکی پەروەردەیی ڕۆشن نین، ئەگەرچی لە ئەساس و بنەڕەتدا ئێمە هەمانە وەکو میللەتێکی موسڵمان کە سوپاس بۆ خوای گەورە خاوەنی بەرنامەی ئیسلامین خاوەنی مەنهەجێکی ڕەبانین کە دەتوانین و خاوەنی ئامانجێکی ڕۆشنە بەڵام بەداخەوە لە کوردستانی خۆماندا سوود لەو مەنهەجە پەروەردەیە ڕەبانی وەرنەگیراوە بەڵکو بەداخەوە دەڵێم فەرامۆشیش کراوە کە ئەمە وای کردووە بەڕاستی پەروەردە ئامانجە سەرەکیەکانی خۆی بەدەست نهێنێ بەڵکو زۆر جار پەروەردەی سلبیش بەداخەوە دەیڵێم جێی ئەم پەروەردە ڕەسەنەی گرتوێتەوە چونکە لە ڕاستیدا فەلسفەی پەروەردەی دەبێ کولتور و ئاداب و ڕەوشت و بەها و کۆمەڵاتەکانی و کولتوری کۆمەڵاتی میلەتەکە بپارێزێ کە بەداخەوە تەماشا دەکەین ئەمە لە کوردستاندا بەدی ناکرێت بۆیە وای لە گەنجان کردووە لە قوتابیان کردو واز لە خوێندن بێنن و بەرەو هەندەران کۆچ بکەن کە ئەمە ئەگەر فەلسفەیەکی پەروەردەیی ڕۆشن و ڕاست و دروست کاری لەسەر کرابا لە ڕاستیدا بەم حاڵەتەی ئەمڕۆ نەدەگەشتین پەروەردە تووشی ئەو هەموو کێشە و ئەزمە و قەیرانە نەدەبوو کە ئەوڕۆ تووشی هاتووە. واتە بە گشتی بەڵێ فەلسەفەی پەروەردە ئەمڕۆ لە دنیا لەبەر بە شێوەیەکی گشتی پەروەردە گرێدراوی ناو دەسەڵاتە سیاسی لەگەڵ دەسەڵاتە سیاسەکانە گرێدراوە و بەشێک لە هەتا دیاریکردنی چەمکەکان وەکو چەمکی هاوڵاتی بوون وەکو چەمکەکانی کێ نیشتیمان و کێ نیشتمان ئەمە لە ڕێگەی پەروەردە تەرجمە ئەکرێ هەمویان بە بوونی فەلسفەیەکی پەروەردەوە ئەم تەعریفانە بە هاوڵاتیەکانی خۆیان ئەیەن یعنی بە شێوەیەکی تر ئەوەی کە فۆکۆ ئەیڵێ تاقیکردنەوەکانی ناو دەزگای پەروەردەیی تاقیکردنەوەی سیستەمە سیاسیەکانن بۆ هاوڵاتیەکان یانی تۆ گەر لە پەروەردەیەکە لە لە چوارچێوەی نظامێکی پەروەردەیی یا سیستمێکی پەروەردەیی یا دەرەچیت ئەوە لە کۆی سیستمی سیاسیش دەرچویت ئەم پێشەکیەم بۆیە وت کە بڵێم سەرجەمی سیستەمە سیاسەکان تێڕوانین و سەرجەمی دەوڵەتەکان تێڕوانین و ڕوانگەی تایبەتی خۆیان هەیە بۆ پەروەردەکردن چۆن پەروەردەکردن کێ پەروەردەکردن چی بەرەمهێنان لە پەروەردەوە هەڵبەتە بەڵام نیسبەتی کرانەوە و داخران و ڕەخنەگرتن و ڕەخنە قبوڵکردن و ڕەخنە ڕەتکردنەوە لە سیستەمێکەوە بۆ سیستەمێکی تر فەرقی هەیە. بەڵام هیچ یەکێک لەو وڵاتانەی کە باوەڕیان بە پەروەردەیەک هەیە، باوەڕیان بە پەروەردەکردن هەیە و باوەڕیان بە دەوڵەتێک خاوەن شوناس هەبێت، بێ فەلسەفەی پەروەردە ناتوانن ئەم ئیدارەی ئەم حاڵتە بکەن. ئەڵبەتە ئەگەر بۆ ئەوەی کە تێبگەین لەوەی فەلسەفەی پەروەردە لە کوێی ئەو هەڕەمایە کە پێی ئەڵێن پەروەردە یا لە کوێی ئەو کۆشک یا ئەو سیستەمەیە کە ناوێنراوە پەروەردە، فەلسەفەی پەروەردە ئەچێتە ناو ڕیزی ئامانجە گشتیەکانی پەروەردەوە کە ئەمە لە ڕێگەی پەرلەمانی وڵاتانەوە دیاری دەکرێت. مام ناوەندمان هەیە، بڵێن ئامانجی مام ناوەندمان هەیە، ئەمەش لە ڕێگەی توێژەر و ئەو باحسینەی کە لە وەزارەتەکانی پەروەردە یاخود مەعنی بە پەروەردە فراوانتر لێوە کارەکانیان ئەکەن. ئێمە ئامانجە ڕەفتاری و ئامانجە زانستی یا مەعریفیەکانمان هەیە لەگەڵ ئامانجە بەهایەکانمان هەیە. کە ئەمە ئاستی خوارەوەی پەروەردەیە ڕۆژانە مامەڵە ئەکا لەگەڵ خوێندکارەکانە لەناو پۆلەکانەوە بیگرە تا ئەگاتە ئەو قۆناغانەی کە پەروەردە پەیوەندی پێیانەوە ئەمێنێ ئەم باسی پەروەردەی ڕەسمیە کەواتە لە هەرسێ ئاستەکەیا بریتین لە تەرجەمەکردنی یەکتر خوارترین ئاست بە شێوازێک کە خوێندکارێکی یانی مناڵێک ساوایەک لە ڕەوزەیەکا تێبگات بریتییە لە تەرجەمەکراوی ئەو فەلسەفە پەروەردەی کە سیستەمی سیاسی بە گشتی باوەڕی پێیەتی. ئەمەش لە بڵێن لە فەلسەفەیەکی لیبراڵەوە تا ئەگاتە فەلسەفەیەکی یەساری و چەپ و تا ئەگاتە شوێنێکی شمولی لەگەڵ شوێنکرای فەرقەکات. دیارە دیکتاتۆرەکانیش هەر بە پەروەردە هاتوون و وڵاتە پێشکەوتوو و مۆدێرن و لیبراڵەکانیش دیسانەوە ئەوانیش هەر بە پەروەردە هاتوون بەڵام چۆن پەروەردە کران ئەمەیە بۆیە من لە ئەساسەوە کەمێک کێشەم لەگەڵ وشەی پەروەردەیە هەیە یعنی ڕاستەکەی ئەگەر ئێمە بمانەوێ پەروەردەیەکی مرۆیانە بۆ خوێندکار پەروەردە بکەین ئەبێ پەروەرد یعنی مرۆڤاندنی پەروەردە بگرینە بەر بەو مانایەی کە پێگەیاندن لە بەرچاو بگرین لە بری پەروەردە پەروەردە جۆرە لە ستەمکاری تایە ئۆتۆماتیک پەروەردە جۆرە لە یەک ڕەنگی تیا یعنی هەر پەروەردەیەک بێت ئەگەر لیبراڵیش بێت کاتێک کە تۆ ئەتەوێت کەسێک پەروەردەکەی کەواتە ئەتەوێت کەسێک بنیاد بنێی وەکو خۆت بێت ئەمە ستەمکردنە بەرامبەر بە نەسلی ئایندە، بەڵام ئەگەر پێگەیاندن بێت، پێگەیاندن بێت تا ڕادەیەک ئەو نەهجە ڕۆسۆییە یاخود لە مەدرەسە تازەکانە نەهجی ماسلۆ ئەوە زیاتر لەبەرچاو بگیرێ کە لێگەڕێ چۆنە با ئەوە بێت تۆ تەنها بژاری بژاری دەخڵ ینی شتە خراپەکانەکە لە دەوروبەریە ئەگەر چی و شتی خراپش لە دوو کەوانەیە چۆن تەفسیرەکەی کە قەزیەیەکی ترە ئەگەر گشتیتر نەڕۆم بێمە بۆ کوردستان هەرێمی کوردستان وەک هەر کایەکی تر، زیاتر لە هەر کایەکی تر، یان بەرهەمی خراپی کایەکانی تریش، بەشێک بووە لە پەروەردە. بەداخەوە لە جیهانا قەیران هەیە لەناو پەروەردەیا، وەکو چۆن ئینتلاقیش هەیە و بازیش هەیە دیسانەوە لە پەروەردەی نوێیا. لە ڕاستیا ئەگەر بە شێوەیەکی گشتی سەیر بکەین خۆی هەز ناکەی کە فەلسەفەی پەروەردەت هەبێت لەم وڵاتەیە چونکە تۆ ئەوەی کە ئەزمون کراوە بە تایبەتی ئێمە گەر لە ماوەی 25 ساڵی ڕابردووە سەیری بکەین ناتوانین بڵێ فەلسەفەیەکی پەروەردەی دیارۆ ڕوونت هەیە چونکە ئەزموونی ناو قوتابخانەکان پێمان ئەڵێن سیستمی پەروەردە و هەموو ئەو کێشە و گیروگرفتانەی کە هەمانە ئەوانە هەمووی پێمان ئەڵێن کە ئێمە فەلسەفەیەکی ڕوون و دیارمان نییە لە ناو سیستمی پەروەردەی هەرێمی کوردستاندا. تۆ سەیری ئەو هەموو کێشە و گیروگرفتە گەر تۆ فەلسەفەیەکت هەیە فەلسەفەیەکی پەروەردەیت هەیە ئێمە بۆچی تووشی ئەم هەموو کێشە و گیروگرفتە بین من زیاتر وا بیرەکەمەوە کە لە هەرێمی کوردستانە ئەوەنەی سیستمێکی پەروەردەی سیاسیمان هەیە ئەوەنە سیاسەتێکی پەروەردەییمان نییە و هەموو ئەو کێشانش کە ڕۆژانە دەیان کێشە و گیرگرفت هەیە پێمانەڵێن کە بەڵێ وایە و بە تایبەتیش دۆخ و ژیانی مامۆستا لە ماوەی ئەم قەیرانەیە پێوتوین کە بەڕاستی و ئەو هەڵوێستانەی کە لە سەر ئاستی وزاری هەبووە پێوتوین کە بەڕاستی ئێمە پەروەردەیەکی سیاسیمان هەیە نەک سیاسەتێکی پەروەردەیی کە بزانین ئامانجمان چییە. ئێمە خوێندکارێک دەچێتە یەکی بنەڕەتی یان لە باخچەی ساوایانەوە نازانین دوای دوانزە ساڵ خوێندنی لە بنەڕەتی و لە ئامادەی و پاشان ئەوەی کە تا ئێستش بە خواستی خۆی وەرناگیرێت لە زانکۆ پەیمانگاکان نازانین ئەمانەوێ ئەمانە دواتر چی بکەن بۆ کۆمەڵگا. چاوەڕێی چیان لێ یەکەین بە شێوەیەکی گشتی لە ناو پرۆسی پەروەردە و فێرکردنی ئێمەیە لەبەرەوەی ئامانجەکەمان ڕوونیە بۆیە ئێستا بینین کە ئەو دۆخی کە هەیە بەڕاستی چکە لە سەیری وڵاتانی دنیاکە هەر کامێکیان کە تووشی کاولکاریە بن لە چیەوە دەست پێەکەنەوە یانی بۆ نمونە هەموومان باسی یابان و پێشکەوتنەکانی ئەکەین ئێ باشە بەهۆی چیەوە ئەمە هەمووی بەهۆی پێشکەوتنیانە یاخود بەهۆی سیستمی پەروەردەیە گرنگیدانە بە بواری پەروەردە ئەوەی کە ئەبینین چەند گرنگی بە بواری پەروەردایان یان لە هەر وڵاتێکی تر لە پاش جەنگ جارێکی تر بۆ نمونە وڵاتێکی و کۆڵمانیا جارێکی تر دەست پێکاتەوە لە پرۆسی لە پەروەردەوە دەست پێکاتەوە بەڵام لە هەرێمی کوردستانە نەخێر بەداخەوە لە هەر لە تۆ سەیری کاتی هەڵبژاردنەکان بکە ئێمە زۆر باش ئاگاداری بەرنامەی هەڵبژاردنی حیزبەکان بووین نەگەر تەنها هەردوو حیزبی دەسەڵاتدار تەنانەت ئەو سێ لایەنەکەی ئۆپۆزسیۆنیش کە ئەوانە پێنج پارتی سەرەکین کەمترین گرنگیان ناوە بە پەروەردە بۆچی چونکە پەروەردە هیچ بایەخێکی نییە من بەرنامەی هەمویانم بە باشی بینیوە هیچ گرنگێکی لایەن نییە ئەگەر شتێکی نووسراویش هەبێت بەڕاستی لە عەمەلیا نییە یانی جێبەجێ ناکرێت بۆچی چونکە بە شێوەیەکی گشتی سیستمی پەروەردە جێگەی گرنگی پێدان نییە پێمان وایە هەر هەموو شتێک یعنی سیاست هەموو وڵاتی داگیر کردووە پێمان وایە بێ هەموو شتێک لە سیاستەوە دەست پێ بکەین لە کاتێکا بێ لە پەروەردەوە دەست پێ بکەین ئەو وەزعی کە ئێستا بۆ نمونە مەڵێن ئەم ئەوەنە خەڵکی گەندەڵ هەیە و خەڵکانێک هەن کە هەست بە بەرپرسیارێتی ناکەن چی ئەم هەست بە بەرپرسیارێتیە دروست دەکات بە دڵنیاییەوە پەروەردە دروستی ئەکات. دیارە لە حکوومەتی هەرێمی کوردستانە تا ئێستا پێنج کۆنگرەی پەروەردەیی بەسراوە لە ساڵی 92 کە حکوومەت پێکێنراوە هەشت کابینەی حکوومەت پێکێنراوە 25 ساڵی حکومڕانی نزیکەی پێنج کۆنگرەی پەروەردەیی بەستراوە، ئەم کۆنگرە پەروەردەیانە دیارە بۆ چارەسەرکردنی کێشە پەروەردەییەکانە و خۆگونجاندنە لەگەڵ ئاستی ئەو گۆڕانکاریە تازانەی کە لە جیهانا ڕوویا لە ناوچەکەیا. وەکو فەلسەفەی پەروەردەیی تەنها بە زارەکی کاتێک کە پرسیار لە وەزیرەکان ئەکرێ ئایا فەلسەفەی پەروەردەییمان هەیە بە زارەکی وەڵام ئەیەنەوە بەڵێ فەلسەفەیەکی پەروەردەییمان هەیە بە ناوی فەلسەفەی دیموکراتی دیارە هاوشانە لەگەڵ فەلسەفەی حکومەتە کە حکومەت فەلسەفەیەکی عیلمانیەتی هەیە دیارە ئەیانوێت سیستمی پەروەردەش بە هەمان شێوە سیستمێکی عەلمانی بێ دوور بێ لە بیروڕا و لە ئاینی کۆمەڵگا کە ئاینی کۆمەڵگا هەمومان زین ئاینێکی ئیسلامیە و کۆمەڵگا زۆربەی مسلمانە بەڵام بەداخەوە لەم سیستمە لەم سیستمە پەروەردەی کە هەمانە لە هەرێمی کوردستانە ئەوانەی کە داڕێژەری نەخشەی پەروەردەن ئەیانەوێت پەروەردەی هەرێمی کوردستان پەروەردەیەکی عەلمانیەت بێ دوور بێ لە دین و زۆربەی پرۆگرامەکانی خوێندنیان خاڵی کردوێتەوە لە مەنهەجی پەروەردەی ئیسلامی و پێشتر پرۆگرامی ئیسلامی لە بەشی ئاین لە پرۆگرامەکانە گرنگیی باشتری پێدرا بەڵام لەم قۆناغەی ئێستامانە هەست دەکەین کە حکومەتی هەرێم هەوڵەیات گرنگی بە پەروەردەی ئیسلامی نەیات زیاتر پەروەردە گرنگیات بە پەروەردەیەکی دیموکراتی و عەلمانیەت ئەیانەوێت تاکێکی داهێنەر دروستکەن تاکێکی سەرکەوتوو تاکێکی متمانە بەخۆبوو بەڵام ئەم تاکە تاکێکی عەلمانی بێ زیاتر وەک لەوەی کە تاکێک بێ کە پەروەردەیەکی ئیسلامیانە پەروەردە کرابێت کەواتە فەلسەفەیەکی پەروەردەیمان نییە بە نووسراو بەڵام بە زارەکی بە فیکر و بیر و بۆچوونی سیاسییەکانمان ئەیانەوێت فەلسەفەی پەروەردەی هەرێمی کوردستانمان بەرەو فەلسەفەیەکی عەلمانیەت بگوزەرێنن و تێپەڕێنن و تاکەکانی کۆمەڵگا بەرەو تاکێکی عەلمانیەت پەروەردە بکەن. بەم شێوەیەیە وەکو فەلسەفە فەلسەفەی نووسراومان نییە، بەڵام وەکو سیاسەتی حکومەتی هەرێمی کوردستان ئەیەوێت فەلسەفەی پەروەردەیی بە ئاکارێکی عەلمانیدا بەرێت. کۆی گشتی سیستمی پەروەردە گرفتی زۆرە. وەکو پێشتر وتم جارێ بەر لە هەموو شتێک نەبوونی فەلسەفەی پەروەردەیە. پاشانیش ئەبێ ئێمە ئاگاداری ئەوە بین تا ئەم دەقەیەش هەندێک دراساتمان هەیە کە لەسەر سیستمی پەروەردە و بوارە جیاوازەکانی پەروەردە لە هەرێمی کوردستانا کراوە، هەرچەنە کۆی گشتی دراسەکانیش لە ئاستی پێویستا نییە کە ئەبوایە دراسەی زۆرترمان بکردایە، بەڵام ئەنجامی ئەو دراسانەی کە کراوە لە بوارە جیاوازەکانا لە هەرێمی کوردستانا دراسەی مەیدانین ئاماژەی مەترسیداری تیایە بەوەی کەوا لە هەرێمی کوردستان پەروەردە لە ئاستێکی زۆر خراپدایە بۆ نمونە ئەو توێژینەوانەی کراوە دەربارەی ئاستی مامۆستایان لە قۆناغە جیاوازەکانی خوێندندا، لە کاتێکدا بە پێی ئەو دراساتانەی لەبەر دەستایە دەربارەی ڕۆڵی مامۆستا لە سیستمی پەروەردەیە لە سەیا شەستی سەرکەوتنی سیستمی پەروەردە لە ئەستۆی مامۆستایە بەڵام من چەند دراسەیەکم بینیوە کە لە کوردستانا کراوە لە بۆ هەڵسەنگاندنی مامۆستایان و ئەو دراسانەش کە خودی وەزارەتی پەروەردە کردوێتی و لە کۆنگرە پەروەردەیەکانا ئاماژەی پێدراوە هەمووی جەخت لەوە ئەکەنەوە مامۆستایان لە ئاستێکی زۆر لاوازدان لە لەو ئاستەیان نین کە بتوان سیستمی پەروەردە بەرەو پێشەوە بەرن ئینجا چ جای ئەوەی کە سیستمی خوێندنەکە خۆی هەروەها مەنهەج هەروەها بینای قوتابخانە و سیستمی ئیداری قوتابخانەکان هەموو ئەمانە لە ئاستێکی زۆر زۆر خراپدایە بۆیە بەداخەوە کێشە و گرفتەکانی پەروەردە ئەگەر بەم شێوەیە بڕوات ساڵ لە دوای ساڵ پاشەکشە ئەکات و بەرەو ئاستێکی خراپتر ئەڕوات نەک هیچ ئومێدێکیش نییە کە بەم شێوەی ئێستا بەرەو پێشەوە بڕوات. دیسانەوە هەر دێڵێم بەڕاستی خۆتان ئاگادارن و کەسانی پەروەردەیی پسپۆڕانی پەروەردەیی زۆر قسەیان لەسەر بابەتی کێشە پەروەردەیەکان کردووە لە وەزعێکی و بە حاڵێکی زۆر خراپدایە پەروەردەی کوردستان لە هەموو بنەما سەرەکیەکانی پەروەردە کە بریتە لە قوتابخانە لە مامۆستا لە قوتابی خۆی لە ژینگەی پەروەردەیی هەموو ئەمانە تەماشا دەکەی تووشی کۆمەڵێک گیروگرفت بوون کە بە بێ چارەسەر ماونەتەوە تا ئێستا بەڵکو ڕۆژ بە ڕۆژ خراپتریش دەبێ هەروەکو خۆتان ئاگادارن لە ماوەی پێشوودا مانگرتنی مامۆستایان لەبەر بێ مووچەیی کە مامۆستا مەعیشەتی بۆ دابین ناکرێتەوە کە مەعیشەتیش بەڕاستی کۆڵەکەی سەرەکی بزوێنەری پەروەردەیە کە مامۆستا نەیتوانی ژیانی وەکو پێویست بەڕێوە بچێ سەری ناپڕژێتە سەر پرۆسەی پەروەردە خەڵک پەروەردە بکە کە ئەوە وای کردووە بەڕاستی ئەوە بێجگە لەوەی قوتابی هەم ئەزمەی هەیە ژینگە قوتابخانەکانمان کە تا ئێستا 300 قوتابخانەمان لە کرێدایە و ساڵانە پێویستمان بە دروستکردنی 100 قوتابخانە هەیە کە ئەمە هیچی جێبەجێ ناکرێ هیچی ئیشی لەسەر ناکرێ و مەنهەجی پەروەردەییمان دیسانەوە پێویستی بە پێداچوونەوەیەکی چاک هەیە هەموو ئەمانە وای کردووە کە پرۆسی پەروەردە ڕۆژ بە ڕۆژ خراپتر ببێ و هەروەکو باسیشم کرد ئەم مانگرتنەی مامۆستایان کەوا دوو مانگ پێش ئێستا مامۆستایان لەبەر بێموچەی و بار و دۆخی ناهەمواری و گوزەرانی و ژیانیان وایان کرد کە بڕیاریاندا مان بگرن بۆی حکومت بێنن سەرخەت بەڵام بەداخەوە حکومت هیچ بەدەم داواکاری مامۆستایانەوە نەهات بەڵکو ژیان و گوزرانی مامۆستایان ئەگەر بەم شێوەیە بڕوات من پێم وایە لە ساڵی داهاتوودا پرۆسەی پەروەردە ئەگەر بەم وەزعە بڕوات هەر لەوانەیە یەکجاری پەکی بکەوێت. ئێمە لە چوار ئاستا لە کێشەیان یەکەم جۆری ئەو مامۆستای ئەو مامۆستایە کێ پەروەردە ئەکات یعنی کێ نەوەکان پەروەردە ئەکات کە مامۆستایە ئەمە یەکێک لە کێشەکانمان کە پەیوەستە بە کێشەی دووەم بریتە لە کێشەی پرۆگرام و هەروەها ژینگەی پەروەردەیی و هەروەها خوێندکار یعنی چوار ئاست چوار ڕکیزەی ئەساسی لە پەروەردەکردنا هەر چواری ینی خاڵی نییە لە گرفت ئەگەر لە قەیرانە نەبێت ینی فراوانتر لەوە کاتێکە ئێمە سەیری ئەو زانستانە ئەکەین کە مامۆستاکانی بە پەروەردە ئەکرێت بریتی نیە لەو دیدگا معاصرەی لەو دیدگا هاوچەرخەی کە ئەمانەی ناوەکانی پەروەردە بکەین کاتێک ئێمە وتمان ئێمە کۆمەڵگەیەکمانەوێ دێموکرات بێت، ئەبێ پۆلەکانمان کە ژینگەی خوێندکارە دیموکرات بێت، ئەبێ حانووتەکەمان یەک ڕەنگ نەبێت لە فرۆشتنا، ئەبێ دەستشۆر و دەبلیوسیەکان هەماهەنگ بن لەگەڵ ئەو ئازادیە کە تۆ بە خوێندکارێکی ئەیت تا ئەگاتە ئەو پۆل و ئەو فەزا و ئەو پەنجەرە و ئەو قفڵ و کلیلانەی کە بیناکە تەرتیبەکەن ئەمە ژینگەکەیە لەگەڵ ئەوەشە ئەو زانستانەی کە کە مامۆستاکانی پێ پەروەردە ئەکرێت لە گرفتی گەورەیان ئەم زانستانەی ئێمە زانستێکن هی پێش شەستەکانن زانستێک نین کە مرۆڤبوون تەوەری سەرەکیان بێت زانستێک پێشکەوتن تەوەری سەرەکیانە کە ئەمە بەبێ بەبێ دروستکردنی مرۆڤێکی ساغ ئەم پێشکەوتنە جگە لە خەیاڵەکی چیتر نییە گەر تۆ سەیری ئەزموونی ئەم چەند ساڵەی ڕابردوو بکەیت لەم ناوچەیە بێشک بۆ دەرەکەوە چەند بۆ دواوە گەڕاوینەتەوە یانی لە زۆر بوارە تۆ سەیری ئەوە مەکە کە تۆ ئێمە لە ڕوخسار و لە مەزهەرا پێمان وایە پێشکەوتوین لە قات و ڕیبات و لە ئینگلیزاین و لەم جۆرە شتانەیە ڕەنگە پێمان وایە پێشکەوتوین پێمان وابێ ئەڵبەتە ئەم پێشکەوتنێکی مزەیەفە ئەمە پێداویستیەکی دروستکراوی مزەیەفە کە ئەمە زۆرتری ئەوێ لە بەرنامەکەی تۆ من لەسەرەوە ناڕۆم بەڵام ئەم زانستانە کە لەناو پەروەردەی بنەڕەتی لەناو کۆلێژەکانی پەروەردە لەناو زانست مرۆڤایەتیەکان ئەوترێنەوە زانستێک نین بۆ دروستکردنی مامۆستا زانستێک نین بۆ ئینسانێک کە بتوانێ مرۆڤێک پەروەردە بکە ئەم مرۆڤە ڕەخنە قبوڵکە ئەم مرۆڤە بەرامبەرەکەی قبوڵکە ئەم مرۆڤ توانێ بیرکاتەوە لە خودی خۆی تا ئەگاتە دەوروبەری بە مانای گشتی ئەگەر تەرجمە پێناسەیەکی جامع و مانعی پەروەردە بریتی بێت لە دروستکردنی مرۆڤی سوودبەخش زائد ڕەخنەگر پەروەردەی ئێمە بەداخەوە ئەم کارە ناکات لە ئەحسەن حالە لە باشترین حاڵەتا بریتە لە ئینسانێکی فۆزەوی دروست کردووە کە ئەمە ینی ئاواتمان بۆ ڕەخنەگر دروستکە ئەگەر ئەوەش نەکرد بێت لەم بەرەوە ئینسانێکی دەستەمۆی دروست کردووە دەستەمۆ بۆ مانایی کە لیژنەیەک لەسەرەوە مامۆسای دەستەمۆ کردووە مامۆساش مدیر دەستەمۆی کردووە دیسان مامۆساش خوێنکارەکەی دەستەمۆ ئەکاتەوە ئەم دەستەمۆیە پێ ناوترێ پەروەردە بریتیە لە بە زیندانکردنی پەروەردە ئەڵبەتە ئەمە نیسبیە من ئەم ئەم شتانەی ئەڵێم مامۆستای مامۆستا لەسەر ئاستی فروقی فەردی بە دڵنیاییەوە جیاوازی هەیە بەڵام ئەو هاوکاریە مادیە هاوکاری مەعنەویە ئەو پرۆگرامێک کە پەروەردە ئەینێرێتە خوارەوە پەروەردەیەک نییە بۆ خوێندنێکی ینی بۆ مرۆڤاندنی پەروەردە یانی بۆ مرۆڤاندنی پەروەردە بەو مانای کە وەکو ئینسان بیر لە خوێندکار بکاتەوە نەک وەکو پۆلێک 35 کەسی تێدا دانیشتووە هەر 35 بە یەک خوێندکار سەیرەکە یعنی هەر کەس لا بکاتەوە ئەوە مخالفە ینی باوەڕی وایە کە نابێ هی هەموو لاکردنەوەیەک ئینحرافە یاخود قسەکردنی ئینحرافە تەنانەت تۆ گەر کاک من لەم سەردەمەشا بیرکەیتەوە و پێشتریش سەردەمی ئێمەش خوێندکاری بێدەنگ ئەنێرایەوە ماڵەوە یعنی ئەگەر وەکو خەڵاتێک پێدرا یەکەم ئەمە دوو دوو نیشانە دەرەخا یەکەم ئەوەیە کە پۆلەکان وەکو سجن یەنە بەرچاو چونکە هەموو خوێندکار حەزگا زوو بچێتەوە ماڵەوە لە کاتێکا ئەبێ وا نەبێت دووەم جاری تەسەوری ئەوەی کە مامۆستا ئەڵێ هەر کەس بێدەنگ بێت من خێرا ئەینێرمەوە مانای وایە تۆ خوێندکاری بێدەنگ دروستەکەیت. بە شێوەیەکی گشتی لە ئاستێکی زۆر دڵخۆشکەرا نییە بەڵام ناشتوانین ڕەشبین بین چونکە هیچ نەبێ لانی کەم هەندێ شت کراوە گەر لەسەر ئاستی تاک بێ یاخود ئەو کەسانی کە جۆرێ بە جۆرێک لە جۆرەکان بەرپرسیارێتێکیان هەیان جۆرێک چاودێریان هەیان کەسانی پسپۆری پەروەردەیی ئەوانەی کە کۆمەڵێک کتێبی پەروەردەییمان هەیە تا ڕادەی ئەمانە هەوڵێکن بۆ ئەوەی کە پرۆسەی پەروەردە لەم وڵاتەیە باش بکرێت بەڵام یعنی لانی کەم نیان هێشتووە کە پرۆسەی پەروەردە بچێتەوە خاڵی سەرەتا هەوڵێک هەیە بەڵام زۆر جار بەداخەوەم هەوڵانە لە جێگەیەکە ئەوەستێنرێت بەڵام بە شێوە گشتەکەی نەکێنراوەتەوە خاڵی سەرەتا کێشە و گیروگرفت و قەیرانەکان پێمانەڵێن کە پرۆسەی پەروەردە لە ئاستێکی باشا نییە، دۆخێکی خراپی هەیە، تۆ هەر سەیری بینای قوتابخانەکانی ئێمە بکە، ئێستەش بینای قوتابخانەکانی ئێمە هەتا ئەم شێوەی نوێیانەش کە دروست دەکرێت بەم دیزاینە نوێش هەر هێشتا لە ئاستی پێویستا نییە لە ئاستی ئەوە نییە سەیری دانیشتنی خوێندکارەکانی ئێمە بکە لە ناو پۆلە ئەزانی بە تایبەتی لەم دۆخی بایکۆتەیە 50 خوێندکار 60 خوێندکار لە پۆلێکایە شێوازی دانیشتنی خوێندکارەکان یان لەسەر پرۆگرامەکان قسە بکەین پرۆگرامی پەروەردەی ئێمە بەداخەوە پڕە لە هەڵی هەڵی زانستی تایە هەڵی زمانەوانی تایە لە هەمان کاتا هاوسەنگی تیانە ینی هەندێک بابەت هەیە هاوسەنگی تیانیان هەندێک بابەت هەیە لەبەرەوەی کە تۆ تا ئێستا یاسایەکمان نییە و دوایەوەی کە سێ پرۆژە یاسا لە ناو پەرلەمانی کوردستانە تا ئێستا یاسایەکت نییە هەر کەسێک پۆستێک وەرەگرێت کۆمەڵێک بڕیارە گۆڕێت. ئەمانە دواجار وای کردووە کە ئازانی قوتابخانەکانی ئێمە بوون بە شوێنێک بۆ تاقیکردنەوە ئیتر هەر کەسێک خۆی شانسی ئەگەر ئیشێک کرا کارێک کرا بڕیارێک دەرکرا لە بەرژەوەندیان بوو بە سەرکەوتویی بۆ ئەو کەسە شکایەوە ئەمە شتێکی باشە بەڵام هەموو جارێکی جوانە بووە جگە لەوە ئێمە هەر لە باسی پرۆگرامەکانە بەداخەوە زۆر جار وەرگێرانی پرۆگرامەکان بە شێوەیەکی خراپ بووە تۆ وەرە بچۆرە ناو پۆلێکی قوتابخانەوە هەر لە خوێنکارەکان بپرسە ئەزانن کە گرفتی ئەو پرۆگرامە چییە ئەی بۆچی کەسەکانی کەسانی بەرپرسی پەروەردەیی هەست بەم گرفتە ناکەن یان نایەنەوێ یان هەستی پێکەن یان کۆسپ و ئاستەنگیان چییە بەڕاستی بێەوە خۆیان قسەی لەسەرکەن بەڵام گرفتەکان زۆرن لە ناو پرۆگرامەکانی ئێمەیە لە هەمان کاتدا پەیوەندی لە هەمووی گرنگتر تۆ لەوانەیە پرۆگرامێکی باشت هەبێ بینایەکی باشت هەبێ بەڵام لە هەموو ئەوانە گرنگتر مامۆستایە کارکتەری مامۆستا لە ناو قوتابخانەیە ئەم مامۆستایە چەند ئەتوانێت بۆ نمونە و پرۆگرامە بە شێوازێکی باش بگەێنێت پەیوەندی نێوان مامۆسا و خوێنکار تا ئێستا تقریبا لە چاو ڕابردووە باشە بەڵام لەو ئاستیان نییە کە جێگەی دڵخۆشکردن بێ لێیانت نەماوە بەڵام شکاندنت ماوە بە جۆرێ جۆرەکان شکاندن هەیە بە جۆرێک لە جۆرەکان هێشتا مامۆستا هەر پێی وایە بێ ئەو قودسیەتی هەبێ کە لە ڕابردووە زۆر جار بەوە ناوبراوە لەبەرەوە زۆر گرنگە ئەدای مامۆستا لە ناو پرۆسی پەروەردەیەوە و پەیوەندی کە لە نێوان خوێندکار و مامۆستا هەیە ئەمانە ینی هەمووی بۆ خۆی کێشە گیر و گرفتن ینی ئێستا یەکێک لە کێشە گەورەکانی ئێمە هەتا ئێستش پرۆگرامەکانی ئێمە هەر لەسەر ئاستی نەزەریە وەرە بچۆرە ناو ئەم قوتاب بۆ نمونە لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی 2000 قوتابخانەت هەیە باشە وەرە بچۆ بزانە چەندیان ژووری کۆمپیوتەریان هەیە چەندیان تاقیگەیان هەیە بۆ وانەکانی زانست چەندیان داتاشۆی تیا بۆ نمونە هەر وانە زانستەکان نا با تەرکیزمان لەسەر وانەکانی زانستە مرۆڤایەتەکانیش بێ کامانش پێویستی بەهۆی فێرکاریە پێویستی کۆمەڵێ وەرەوانەیەک شەرح بکە تۆ فلیمێکی دۆکۆمێنتەری دە دەقەی لێ وەربگرە پیشانی خوێندکارێکی بە یا وێنەیەک پیشانی خوێندکارێکی بە بزانە ئایا کاریگەری زۆرتر نییە لەوەی کە تۆ یەک سەعات قسە بکەیت بە دڵنیایەوە یعنی هەموو ئەوانەی کە لە ناو قوتابخانەکانایە پێمان ئەڵێت کە ئاستی پەروەردە لە هەرێمی کوردستانە ئاستێکی باش نییە بۆ هەیە و کێشە گیروگرفتانەی کە هەیە. خوێندن یا با بڵێن سیستمی پەروەردە و فێرکردن لە هەرێمی کوردستانە لە کابینەکانی پێشوو کابینی شەش و حەوت هەوڵێکی بوێرانە هەبوو بۆ ئەوەی کە گۆڕانکاریی باش لە ئاستی زانستی پەروەردەی هەرێمی کوردستانە ئەنجام بدرێ و سوود لە سیستمی پەروەردەی وڵاتانی دەوروبەر وەرگیرێ هەروەها سیستمی پەروەردەی وڵاتانی ئەوروپا کە دەستخۆشی لە وەزارەتەکانی پێشووەکەین کە گۆڕانکاریی باشیان کرد، لە دوای کۆنگرەی چوارەمەوە کە لە ساڵی 2007 تا بەسرا، گۆڕانکاریی نەوعی باش کرا لە ڕووی سیستمی پەروەردە و فێرکردنی هەرێمی کوردستانا کە بڕیار درا تاک تاکەکانی کۆمەڵگا یا با بڵێن قوتابی یا خوێندکار بکرێ بە سەنتەری سەرەکی یا تەوەرەی سەرەکی سیستمی پەروەردە و فێرکردن لە هەرێمی کوردستانا کە ئەمەش گۆڕانکاریی زۆر چاک بوو هەوڵدرا بۆ ئەوەی ئەو تاکانەی کە لە کۆتایی سیستمی پەروەردە دەرئەچن تاکێکی بەرهەمهێن بن، تاکێکی داهێنەر بن، تاکێک بن متمانە بە خۆیان ببەستن، باوەڕیان بە خۆیان هەبێ کە ئەمە هەوڵی بۆ درا و هەنگاویشی بۆ نرا بەرەو باشتر بڕوات بەڵام بەداخەوە دوای ئەوەی کە هەرێمی کوردستان تووشی ئەم قەیرانانە بوو قەیرانی دارایی قەیرانی با بڵێین ئەمنی وەکو شەڕی داعش ئەمانە وای لە هەرێمی کوردستان کرد کە بگەڕێتە دواوە هەنگاوێک بەرەو دواوە بڕوا لە ڕووی سیستمی پەروەردە و فێرکردنەوە کە کاری کردە سەر سیستمی پەروەردە و خوێندن لە هەرێمی کوردستانە ئاستی دابەزی بۆ ئاستێکی زۆر نزم لە ئەنجامی ئەو قەیرانە دارایی و ئەو قەیرانە سیاسیەی کە تووشی هەرێمی کوردستان و ناوچەکە بوو بە گشتی کە ئەمە کاریگەریی زۆر نێگەتیفی هەبوو لەسەر سیستمی پەروەردە و فێرکردنی هەرێمی کوردستان. چارەسەری کۆی گشتی ئەم سیستمە بەوە ئەکرێت کە گرفتەکان دەستنیشان بکەین. گرفتەکانی پەروەردە سەرجەم جومگەکانی پەروەردەی گرتۆتەوانێ هەر لە نەبوونی فەلسەفەی پەروەردەوانێ تا ناتەندروستی ئەو سیستمە پەروەردەیی لە کوردستانا هەیە، لاوازی ئاستی مامۆستایان، خراپی مەنهەجەکان، کوالێتی مەنهەجەکان لاوازە هەرچەند هەندێک هەوڵ دراوە لەو بوارەیا بەڵام لە ئاستی پێویستا نییە، هەروەها خراپی بینا و سیستمی کارگێڕی قوتابخانەکان، کۆی ئەمانە خەلەلەکانە کە ئەکرێ ئێمە خەلەلەکان دەستنیشان بکەین پاشان لەسەر ئەوە بەرنامەیەک و پلانێکی گشتگیر دابنین بۆ چارەسەری کێشەکان. هەرچەندە پەروەردە کۆنگرە بەستێت، ساڵی ڕابردوو کۆنگرەیەکی بەستووە، بەڵام دەرەنجامی کۆنگرەکان هێندە من سەرنجم داوە تێبینیم کردووە ئەنجامی دڵخۆشکەر نین. نی شتەکان چارەسەری کورتخایەنن نەک درێژخایەن. ئەو چارەسارانەی کۆنگرەش خستوێتیە ڕوو کە ئەم تەنگژە ئابووریەش هاتووە بەسەرا لە کوردستانا، پێم وانییە سیستمی پەروەردە بەرەو پێشەوە بەرێ. زۆرێک لە بڕیارەکانیش کە لەلایەن بەرپرسانی پەروەردەوە دەرەچێت بەپێی مەزاجی شەخسەکان و بڕیارێکی شەخسییە نەک لە ئەنجامی دراسەیەکی قووڵ و پێویستی قۆناغەکەوە هاتبێتە پێشەوانە. بۆیە بەم شێوازە بەداخەوە من هیچ گەشبین نیم ئەگەر ڕێمەوە سەر سەرەتای پرسیارەکەم کە پێویستە هەر چارەسەرێک لە هەر بوارە جیاوازەکانە دەرەنجامی لێکۆڵینەوەیەکی وردی واقعی و مەدانی بێ لەسەر سیستمی پەروەردەی کوردستان بەو شێوە توانین چارەسەری سیستمی پەروەردە بکەین. بەڕاستی پەروەردە پێویستی بە کەسانی مشورخۆر هەیە پێویستی بە کەسانێک کە دڵسۆزی پەروەردە بێت و کەسانی پەروەردەیی بن کەسانی professional بن وەکو بە زمانی ڕۆشنبیران ینی کەسانێک مختص بن لە بواری پەروەردەدا و لەسەر بنەمای پەروەردەیی مەسەرەن مەکتەبەکان بەڕێوە ببرێن نەک لەسەر بنەمای حیزبایەتی کە ئەوڕۆ بەڕاستی بۆتە گەورەترین کێشە بۆ پرۆسەی پەروەردە ینی کەسی شایستە لە شوێنی شایستە دابنرێت لە شوێنی خۆی دابنرێت کە ئەمە ئیشی لەسەر ناکرێت و و هەو ئەگەر کەسانی دڵسۆز و کەسانی شارەزا بخرێنە ناو بواری پەروەردەوە پێم وایە چارەسەری کێشەکانی پەروەردە دەکرێت و قڕس نین بەڵام لەبەر ئەوەی خەمخۆرم مشور خۆرمان نییە لە کوردواری خۆشمان پندێک هەیە دەڵێ کارکەرت بمرێ بەڵام مشور خۆرت نەمرێ ئێمە بەڕاستی مشور خۆرمان نییە ینی تەماشا دەکە ئەو هەموو کێشە پەروەردەیە کەس خۆی لێ ناکە بە ساحب کەس نییە بەدەمیەوە بێ ئەمە ئەگەر بمانوێ پەروەردە ڕاستکردنەوە دەبێت کەسانی مشوڕخۆر و کەسانی دڵسۆز و کەسانی الرجل المناسب في المكان المناسب لە شوێنی خۆیان دابنرێن و خەمی پەروەردە بخۆن و بتوانن پەروەردە لەو قەیران و ئەزمەی کە تێی کەوتووە بتوانن ڕزگاری کەن. پەروەردەی دروست ئەڵبەتە پەروەردە کاتێکە هیچ دەسەڵاتێک نیە بڵێم پەروەردەی نادروست دەکەم هەموو یاڵێ پەروەردەی دروست دەکەم بەڵام ئەبێ ئێمە لە مناڵەکانمان ببین ئایا دروستە یا دروست نییە لە ڕاستیە وەکو وتم چوار چوار بنەما سەرەکیەکە ئەبێت چاکسازیان تیا بکرێت ئەمەش بە چاکسازی ورد ناکرێت یعنی ناکرێت و من لە ناوچەیەکی بچووکە بڵێم ئەم پۆلەوا لێ بکەن یاخود دوانزە خوێندکە خوێندنگای هەرێم سلێمانی یان هەولێر یا دهۆک بکەن بە بۆ نمونە نمونەیی ئەمە ئەمە ینی بریتی نییە لە پەرەپێدانی پەروەردە بریتی لە نییە لە پێگەیاندنی نەوەکان ئەوەی کە گرنگە ئێمە شۆڕبوونەوەیەک لەسەر ئاستی فەلسەفە و دنیابینی پەروەردەییمان دەربخەین، ڕوونکەینەوە، ئەم ڕوونکردنەوە لە ئامانجە ناوەندی و ئامانجە بەهای و ڕەفتاری و زانستیەکانی ئێمە ڕەنگ باتەوە. ئەم مەنهەجەی کە ئێستا لە پۆلەکان ئەوترێتەوە مەنهەجێکی چالاکی نییە، یانی مەنهەجێکی memorize ە، مەنهەجێکی وەرگرتنە، فەق تەنیا ئیستیعابە. تۆ بە جیا مێژوو ئەخوێنی بە جیا جوگرافیا ئەخوێنی ئێستا کراوە بە یەک کتێب ینی یەک کراوە بە یەک کتێب لە ناوەندیە وابزانم بەڵام ئەمە یەک کتێب ناینراوە کۆمەڵاتی ئەمە هەر سێ کتێبە بەس لکێنراوە بەیەکەوە کتێبی نەشاد یانی ئەو کە پێڵم پرۆگرامی چالاکی پرۆگرامی نەشاد جیایە لە پرۆگرامی ئەوەی کە پێشتر ئەوترا یا کامل پرۆگرامی کراوە ئەمە پرۆگرامێکی وەستە بۆ هەرێمی کوردستان گرنگە فکرەکە گرنگە بەڵام جێبەجێ نەکراوە تێکەڵکردنی جوگرافیا و مێژوو لەگەڵ. ئەوەی کە پێڵن هەویەی نیشتیمانی کە لە پەروەردەیە ڕەنگە دەرسێک بەناوی پەروەردەوە کە هەر ناوەکەی هەڵەیە چونکە هەموو دەرسەکان بێ پەروەردەی بن نەک لە یەک وانەیە ئەم تێکەڵکردنە بێت تێکەڵکردنێکی ئۆرگانی بێ یعنی پەیوەستیان بەیەکەوە هەبێت کاتێک کە تۆ باسی جوگرافیا هەرێمی کوردستانەکەی ڕووداوەکانی ناو هەرێمی کوردستانیش تیا بێت کاتێک کە باسی مێژووی هەرێمی کوردستانەکەی ئەبێ لە ڕێی مێژووە سوود لە کۆمەڵناسی وەرگری لە ڕێی کۆمەڵناسیەوە سوود لە سیاسەت وەرگری لە ڕێی مێژووی سیاسیتەوە سوود لە ئەمانە تێکەڵ بکرێن ئەم دەرسە تێکەڵ بکرێن لەسەر بنەمای ئینسانی کورد چۆن ژیاوە چونکە تۆ تا نەزانی ئینسانی کورد چۆن ئەژی چۆن ژیاوە چی ئەوێت ناتوانانی مەنهەج دابن ئەم پرۆگرامی کە هەیە پرۆگرامێکە لە چی ئەچێت لە گوڵێک ئەچێت کە بۆ زەوی ئێمە بەکەڵک نایەت لە شوێنی خۆیان دڵنیام کاریگەری گەورەی بەجێڵێ بەڵام ئەم پرۆگرامە بە کوردی نەکراون ئەگەر چی باسی مێژووی کوردەکە بەڵام بە کوردی نەکراون ئەوانەشی کە بە کوردی کراون بەداخەوە بە ئەسەف ئەخوازی بۆ نمونە من مێژوو پێ بڵێم کە مێژوو زۆر بە کوردی کراوە بە حسابی ئەو بانگەشانەی کە ئەکرێت شکستەکان بە قارەمانیەوە ئەگەڕێتەوە بۆ نمونە فڵان کەس شەش جار شکا سەکردێکی قارەمان بوو یعنی ئەم خۆ بەدەستەوەنەدانە پێ دوایە تۆ هیچ نەدۆڕاوی زۆر خراپە لە دەروونی مناڵە بۆ ئێمە ئەبینین مناڵەکانمان کەێنەوە کارتمان لێ ئەشارنەوە چونکە پێی وایە ئەگەر لە 20 کەمتر بێنی کەمیت مناڵەکانمان کەێنەوە پێی وایە ئەوەی کە یەکەم بێ بۆیە هەمیشە هەوڵەیە خۆی بێکەم پیشان بدە ئەگەر لەوە 20 نێ نەبێ ئەڵێ من لەو یاریە یەکەم بووم لەوە ئەم یەکەم بوونە زۆر مشکلەیە پەروەردەی ئێمە بەداخەوە مامۆستاکانیش هاندەری ئەم حاڵەتان کە من پێم وایە مامۆستایەتی لەناو کۆلێژەکان و لای ئێمە تەواو بووە یانی مامۆستا دروست ناکرێت ئێمە موچەخۆرمان دروست کردووە ئێمە ئەوەی کە هەیە توانای شخصیەتی مامۆستایەکی باشمان هەبێت مەنهەجی خوێندن لە ناوەندی و ئامادەیەکانە لەگەڵ بەکالۆریۆسا کە بۆ مامۆستا پەروەردەکردنە بۆ پێگەیاندن و تەئهیلکردنی مامۆستایە کۆمەک ناکەن بە یەکتر ئەسڵەن پەیوەندیان بەیەکەوە نیە جاری وا هەیە زۆر کەس هەیە ئەم ساڵ تەخەڕوجی کردووە ساڵێک دەرسی ساڵێک دەرس وەرەگرێت و ساڵی ڕابردوو بینیمان ئەم مامۆستای پەنا ئەباتە بەر مامۆستایەک دەڵێ وەرە ئەوم تێبگەیەنە پۆلی سێی سەرەتایی بووە مامۆستایەک ڕۆشتووە بۆ لای مامۆستایەک تر کە بۆی تێگەیەنێ ئەم مەنهەجە چی تیایە یعنی زۆر کارەساتە زۆر مشکیلەیە کە تۆ نەزانی چ مامۆستایە پەروەردە ئەکەیت بۆ کوێی پەروەردە ئەکەیت. بەڵێ یەکێک ئێمە لەو ئەبێت سەیری کێشە و گیروگرفتەکان بکەین جارێ هەر کەسێک بێوێ ئێستا زۆر باسی کێشە و گیروگرفتەکانی پەروەرداگرێ بە تایبەتیش هەرچەنە بە شێوەیەکی گشتی لەسەر ئاستی میدیا هەر کاتی دەستپێکردنەوەی دەوام و نەتیجە ڕاگەاندن بەڕاستی باسی کێشەکانی پەروەرداگرێ کەمتر گرنگی بە پەروەردادرێ لەوانەیە خۆشتان دیقەتان نابێ بەڵام بە نیسبەتی ئەوەی کە زۆر زۆر گرنگە لە پرۆگرامەکانی خوێندن دەستکاری بکرێ بەڵام کێ دەستکاری بکە کێ گۆڕانکاری تیا بکە و چۆن گۆڕانکاری تیا بکرێ تەنها ئیش لەسەر ئەوە نەبێت وەڵا ئێمە گۆڕانکاریمان کرد ئەبێ بزانین کە کێ هەستێت بەم گۆڕانکاریە کەسێک خۆی باوەڕی بە شتێک نەبێت چۆن دەتوانێت چاکسازی لە پرۆگرامێکا بکات و بیشێوێت گۆڕانکاری تیا بکات لەبەرەوە زۆر گرنگە کە پرۆگرامەکان گۆڕانکاریان تێدا بکرێ لە هەمان کاتدا پێویستە بینای قوتابخانەکانمان گرنگیان پێ بدرێت زیاتر بکرێن قوتابخانە لەوە ئیتر دەربچێت دوو دەوامی بێت یا ئێستش لە هەندێک قوتابخانەی هەمانە سێ دەوامی بێ ئەمانە هەمووی لە هەمان کاتدا زۆر گرنگە زۆر ڕووناکی لەسەر کەسایەتی مامۆستا بێت کە خۆی لە ڕاستیە ئەمە ئێمە گەر باسی ئەو بکەین ئەبێ مامۆستا خۆی ئەوەیە کە بەخواستی خۆی بوو بێ بە مامۆستا حەز و ئارەزوویەکی بۆ ئیشەکەی بێت چونکە ئەو کاتی کە حەز و ئارەزوو هەیە بۆ ئیشەکەت یعنی هەموو توانای خۆت بەکارێنی بۆی باشترین شت بکەیت چونکە مامۆستایە کە ئەچێتە ناو پۆلێکەوە چۆن دایکێک کچەکەی کوڕەکەی یەتەوە هەستی پێکا گەر دۆخێکی ناتەبیعی هەبێت مامۆستاش کاتێک کە ئەچێتە ناو پۆلەوە بەڕاستی زۆر باش زۆر ئەتوانێ ئەگەر بیەوێت زۆر باش هەستەکە ئایا دۆخی خوێندکارەکانی چۆنە ئایا خوێندکارەکانی لی تێگەن ئەو کاتی کە هەستەکە لی تێناگەن پێویستە شێوازی وانەوتنەوەی خۆی بگۆڕێ لەوانەیە بڵێن چۆن شێوازی وانەوتنەوەی خۆی بگۆڕێ هەندێک کات لە سیستمی پەروەردەی ئێمەیە لەبەرەوەی کە تۆ هەندێک جار خولێکە کرێتەوە خولەکە ئەوەندەی بۆ ئەوەیە کە بڵین خولێک کراوەتەوە ئەوەندە بۆ ئەوە نییە کاریگەری لەسەر ئەو مامۆستایە دروست بکە من ئەزانم لێرە و لەوێ دەیان مامۆستا هەیە ئەوێت شێوازی وتنەوەی وانەی خۆی بگۆڕێ ئەوێت شێوازی ڕفتارکردنی خۆی لەگە لەگە خوێندکارەکانیان بگۆڕێ بەڵام نازانێت چۆن. بۆیە زۆر گرنگە لە ناو وەزارەتی پەروەردەیا زۆر تەرکیز لەسەر کەسایەتی مامۆستا هەبێت کە چۆن وانەکانی بڵێتەوە، چۆن شێوازێکی نوێ بەکار بێنێت، چ ڕێگایەک بگرێتە بەر. لە هەمان کاتیشا شتێک کە زۆر گرنگە پێویستە بەڕاستی دایک و باوک ڕۆڵێکی گەورەی هەبێت لە ناو پرۆسەی پەروەردەیا. بەداخەوە لە ناو پرۆسەی پەروەردەی ئێمە دایک و باوک ڕۆڵێکی ونکراویان هەیە. تۆ هەر سەیری کۆبوونەوەی دایکان و باوکانی ئێمە قوتابخانەکانی ناو ناو هەموو هەرێمی کوردستان بکە زۆر جار باسی کۆمەڵێک کێشاکرێ من لە ناو کۆبوونەوانە وەکو مامۆستایەک دانیشتوم ئەسڵن زۆربەی دایک و باوک نایەوێت گوێ بگرێت چونکە هەستەکە سوودی بۆ ئەو نییە یان زۆر جار کۆکرێنەوە بۆ کۆمەڵێک شت کە هیچ سوودێکی بۆ ئەو نییە لە کاتێکە یان زۆر جار دانیشی لە ئیدارەیە خوێندکارەکە هێنرێتە بەردەمی ئەم هەموو مامۆستاکانەوە لێرەیە پێوترێ فڵانی وایە فیساری وایە کەسێتی خوێندکارەکە ئەشکێنرێت و لە هەمان کاتیشا متمانەی لای مامۆستاکان نامێنێت بۆیە زۆر گرنگە دایک و باوکیش ڕۆڵی هەبێت لەوانەیە دێ بڵێن هێشتا ئاستی هۆشیاری دایک و باوکەکانی ئێمە وانە بەڵام بەڕاستی وانە گرنگە پرس و ڕایان پێ بکرێ هەر لە دانانی پرۆگرامەوە لە هەموو بابەتەکانە ئەوەی کە بەڵگەیەکی زۆر ڕوونە بۆی کە ڕۆڵی دایک و باوک لە پرۆسەی پەروەردەی ئێمەیاونە هەر ئەم بایکۆتکردنەی مامۆستایان بوو بەڕاستی دایک و باوکان ڕاستە لەسەر ئاستی تاک پەیوەندیان کردووە بە بەڕێوەبەرایەتیەکانیان بۆ نمونە بەس یەکێتی مامۆستایانەوە بەڵام نەمان بینی هەڵوێستی بۆ نمونە تەنانەت دایک و باوکی یەک قوتابخانەش ببینین بڵێ ئایا ئێمەمانەوێ مامۆستا بایکۆت بکا یان پشتگیریان نەکەین یان بایکۆت نەکات بۆیە زۆر گرنگە دایک و باوک ڕۆڵێکی کاریگەری هەبێت لەناو قوتابخانەکاندا لە هەمان کاتە ئەو کەسانی کە بەرپرسیارەتی وەرەگرن لە پەروەردەیە ئەوەندە خەمی ئەویان نەبێت کە بەرپرسیارەتی وەرەگرن ئەوەندەی خەمیان خەمی ئەوەیان بێ کە پێویستە ئەو واقعی هەیە و کێشە گیروگرفتانەی هەیە بیانگۆڕێت چارەسەریان بکات زۆر گرنگە پرۆسەی پەروەردەی ئێمە لەو نەزەریات و ناوپۆلەوە بگۆڕێ بە ئیشی عەمەلی چونکە ئەمانە کاریگەریان لەسەر پرۆسەی پەروەردە بێ کە ئەوەش زۆر گرنگە لە باخچەی ساوایان و دەست پێ بکرێت نەگەوەی تۆ بیت کۆمەڵێک گۆڕانکاری بۆ منەنیت لە نوێی بنەڕەتیایکە لە ئامادەی یایکەی بەڵام لێرەوە دەستت پێ نەکردووە ئەو شخصێتانە زۆر گرنگە کاریگەری کاریان لەسەر بکرێت. بۆ ئەوەی ببینە خاوەنی پەروەردەیەکی تەندروست و سەرکەوتوو، پێویستە سەرەتا حکومەتی هەرێم ئەنجومەنێکی نەخشەڕێگا دابنێ بۆ داڕشتنەوەی پەروەردەی سیستمی هەرێمی کوردستان، یا با بڵێین سیستمی پەروەردە و فێرکردنی هەرێمی کوردستان، ئەویش بە سوود وەرگرتن لە سیستمی پەروەردە و فێرکردنی وڵاتانی پێشکەوتوو. ئەو وڵاتانەی کە لە چواردەورمانن کە لە ڕووی بیرکردنەوە لە ڕووی سەقافەتەوە نزیکن لێمانەوە، وڵاتانی وەکو مالیزیا، وەکو تورکیا، وەکو ئێران کە ئەمانە وڵاتانێکن سوودێکی زۆریان وەرگرتووە لە نەتیجەیە با بڵێین لە تەجروبەی ساڵانی پێشووی خۆیان سیستمێکی پەروەردەی سەرکەوتوویان داناوە کە بە چوار ساڵ جارێک کۆنگرەی پەروەردەیی ئەبەستن و گۆڕانکاری تیا ئەکەن. پێویستە هەرێمی کوردستانیش ئەنجومەنێکی نەخشە ڕێگا دابنێت کە کۆمەڵێک پسپۆر تیایا ئەندام بن، ئەم پسپۆرانە بەردەوام ئیشیان ئەوە بێ کە سوود لە زانستی جیهانی وەرگرن، لە پەروەردەی جیهانی وەرگرن، لە وڵاتانی دراوسێ چ گۆڕانکارییەک ڕوویە ئەمانیش لێرە دانیشن گۆڕانکاری لە سیستمی پەروەردە و هەرێمی کوردستانا بکەن. سیستمی پەروەردە بەرەو پێشەوە بەرن لە ڕووی پرۆگرامی خوێندنەوە. پرۆگرامەکانی خوێندنمان گۆڕانکاریی باشی بەسەرا هات لە دوای کۆنگرەی چوارەمەوە لە ساڵی 2007. لە ڕووی پرۆگرامەوە کێشەیەکمان نییە، بەڵام لە ڕووی قەیرانی داراییەوە، لە ڕووی قەیرانی سیاسیەوە، لە ڕووی قەیرانی ئەمنیەوە کێشەمان هەیە کە نەمانتوانیوە بەرەو پێش هەنگاوی باش بەرین بەرەو پێشەوە. بۆ نمونە لە ڕووی قوتابخانەکانمانەوە بینای خوێندن، بینای خوێندن زۆر کەمە، ژمارەی قوتابی لە پۆلا زۆرە کە لە ڕووی سیستمی جیهانیەوە ستاندارد ئەبێ لە پۆلێکا لە 25 خوێندکار زیاتر نەبێ، بەڵام بەداخەوە لای ئێمە بە تایبەتی لە ناو شارەکانە لە پۆلێکا زیاتر لە 50 خوێندکار و 60 خوێندکار هەیە کە ئەمە مامۆستا ناتوانێت وەکو پێویست ئەو پرۆگرامی کە بۆی دیاری کراوە بیگەینێتە خوێندکارەکان لە سا حەفتای خوێندکارەکان بە ئەو پرۆگرامە وەرگرن لەبەرئەوەی کە جێگاکەیان کەمە. کەواتە سیستمی پەروەردە ئەگەر بمانەوێت بەرەو پێشەوە بەرین لە ڕووی داراییەوە پێویستە ئیهتیمامێکی زۆر باش بە بواری پەروەردە بدرێت بە سێکتەری پەروەردە بەڵام بەداخەوە لەم ساڵانەی ئەخیرا بەهۆی ئەم قەیرانە دارایی کە ڕووی کردە هەرێمی کوردستان سێکتەری پەروەردە زۆر زۆر بە کەمی ئیهتیمامی پێدراوە و بودجەیەکی زۆر کەمی بۆ دانراوە کە ئەمەش وای لێکرد لە ڕووی خوێندنەوە لە ڕووی ئاستی زانستیەوە سیستمی پەروەردە لە هەرێمی کوردستانە زۆر دابەزێت ئاستەکەی. جا دیارە ڕێکخراوێک هەیە ڕێکخراوی یۆنسێف و ڕێکخراوی یۆنسکۆ کە سەر بە نەتەوە یەکگرتووەکانە ساڵانە پێوەریان هەیە بۆ هەڵسەنگاندنی خوێندن لە وڵاتانی دنیادا لە جیهانە بە پێی ئەو پێوەرانە سەیری خوێندنگای وڵاتانەکەن بزانن تا چ ڕادەیەک ئەم خوێندنگا خوێندن لەم شوێنانە سەرکەوتوو بووە بۆیە لە هەرێمی کوردستانە تا ئێستا ئەو ڕاپۆرتانەمان بەرچاو نەکەوتووە کە یونسێف نووسیوێتی لەبارەی هەرێمی کوردستان و ئەگەر دیارە ڕاپۆرتیش بنووسن سەیری هەرێمی کوردستان ئەکەن لە ڕووی ئاستی عیلمیەوە زۆر دواکەوتووە لە چاو وڵاتانی دنیا وڵاتانی دنیا بەردەوام دۆزینەوەی تازە هەیە لە ڕووی زانستیەوە بەڵام بەداخەوە ئەم دۆزینەوە تازانە ناخرێتە ناو پرۆگرامی خوێندنی ئێمەوە ڕاستەوخۆ گۆڕانکاری لە پرۆگرامی خوێندنە دروست ناکرێت تا ئەو داهێنانە زانستیانی کە لە جیهانا دروست ئەبێت کە داهێنانی تازە ئەکرێ ناخرێتە ناو پرۆگرامی خوێندنەوە خوێندکارانی ئێمە سوودی لێوەرناگرن و و تاکێکی داهێنەر دروست ناکرێت لە هەرێمی کوردستانە بۆ تۆ ئەگەر بتەوێت ئاستی پەروەردە بەرەو پێش بەری ئاستی خوێندن بەرەو پێش بەری پێویستە تاکەکانی کۆمەڵگا مەجالیان هەبێ کاتیان هەبێ بۆ ئەوەی بتوان بخوێنن بۆ ئەوەی مێشکیان بخەنە ئیش بەڵام بەداخەوە لە کۆمەڵگای ئێمە زۆربەی تاکەکانی کۆمەڵگا مەشغوڵن بە بژێوی ژیانی خۆیانەوە بژێوی ژیانی خۆیان بۆ دابین ناکرێ سەرۆکی خێزانە بەردەوام لە ئیشکردنە ناتوان سەری ناپەرژێتە سەر مناڵەکانی کە وەکو پێویست ئاڕاستەیان کە قوتابیەکانمان زۆربیان لە دوای دەوام ئیشەکەن بەداخەوە کە قوتابی نابێ بەپێی سیستمی جیهانی نابێت لە تا دوانزە تا پ ساڵ نابێت بچێتە بەرکار و ئیش بکات ئەبێت لە سەرو ئەوە ئیش بکە بەڵام بەداخەوە مناڵانی ئێمە سەیرەکەین لە خوار دوانزە ساڵیشەوە ئیشیان پێیەکەن کە ناتوانێ سوود لەو خوێندنە وەرگرێ کە وەری گرتووە، کە پێویستە ئەو خوێندنە گۆڕانکاری لە ئاستی وشیاری ئەو تاکانەیا دروست کا، لە ئاستی سەقافییانا دروست کا، پێویستە لە ناو دەرەوەی خوێندنگا سوودی لێ وەرگرن. بەڵام بەداخەوە ئێمە بەهۆی ئەو قەیرانە سیاسی و داراییانەی کە تووشی هەرێمی کوردستان بووە، نەمانتوانیوە سیستمی پەروەردە بەرەو پێش بەرین. دیارە ئێمە ئەبێ قسە بۆ کاتێ بکەین کە قەیرانی دارایی هەرێمی کوردستان بەرەو باشی بڕوات ئەو کاتە پێویستە حکوومەتی هەرێم سیاسەتێکی گشتگیر دابڕێژێ بۆ چارەسەرکردنی کێشەکانی هەرێمی کوردستان لە وڵاتی ئەمریکا لە ساڵی 1970 لە سەردەمی ڕۆناڵد ڕێگنە سیستمی خوێندن زۆر ئاستی خوێندن زۆر دابەزی بوو بۆیە خێرا بە پەلە سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لیژنەیەکی پێکهێنا بۆ بۆ ئەوەی راپۆرتێکی بۆ بنووسن چۆن چارەسەری ئەم کێشەیەکەن ئەوە بوو ئەم لیژنەیە لە هەموو بوارەکانا ئەندامی تیایا بوو، ڕاپۆرتێکیان نووسی بە ناوی الامە فی خطر واتە ئوممەتی ئەمەریکی لە مەترسیدایە. ئێمەش ئەگەر بمانەوێت سیستمی پەروەردە لە هەرێمی کوردستانا چارەسەر بکەین پێویستە کۆمەڵێک کەسی پسپۆڕ دابنیشن لیژنەیەک پێک بهێنن چارەسەری ئەم کێشانە چۆن بکەن ڕاپۆرتێکی گشتگیر لەبارەی هەموو سێکتەرەکانی پەروەردە لە هەرێمی کوردستانا بنووسن و و مەترسیەکی گەورە بە ناونیشانی مەترسی هەرێمی کوردستان لە مەترسیدایە چونکە دواجار ئەو تاکانی کە دروستە بنە بنە هاوڵاتی لەم کۆمەلگایە ئەوان ئەم هەرێمە بەڕێوە بن کەواتە ئێمە سیستمی پەروەردە بناغەی سەرەکی بنیاتنانی کۆمەلگای لە هەموو کۆمەلگاکانە. Thank you.